لە هەولێر ێژان دەکە ژێسەرۆکات یانەکەسێ لەگەل لە نوونەرین ئەنەکەسێ جیڤیان بەحسە هەژمارێک ژمژارن گرێدایی بەرەو شار ڕۆژاوای کوردستانی کردن لە بارەگاها نوونەڕاتی هەرێما کوردستانی ئەنجومەنە نیشتیمانیە کوردی لە سوورێ لە هەولێرە پایتەختە هەرێما کوردستانی شاندەك ژێسەرۆکاتیە ئەنەکەسێ کۆژێ سوعود المەلە سەرۆکی ئەنەکەسێ فێسەڵ یوسف ئەندامی دەسە سەرۆکاتیە ئەنەکەسێ پێکدەهات بە بەشداریی دکتۆر عەبدولوەهاب ئەحمەد ئەندامی هەڤرێسکارییە گشتیە تەفگەرە چاکسازیە کوردی لە سوورێ لەگەل نوونەران جیڤیان بەحسە ڕەوشە سیاسیە سوورێ بگشتی و یا کوردی بتایبەت هەروەها میکانیزمە پێشخستنە ئەنەکەسی هاتەکردن و چاوانیە ڕەوەستاندنە کۆچبەریە و باندۆر ئەوەیە لەسەر گوهرتنە دیموگرافیە هاتەکردن.